بە مەبستی گفتوگۆ لەسەر چەندین پرسی هەڵپێسراوی نێوان هەرێم و ناوەند و بڕیارە وەفدێکی حکوومەتی هەرێم سەردانی بەغدا بکات. چاودێرانی خوماتوش بە زەروری دەزانن نوێنەری شارەکەیان لە وەفدەکەدا هەبێت. رد بۆ وەفدەی کە بڕیارە سەردانی بەغا بکە بۆ چارەسەرکردنی کێشاڵ پرسیێراوەکانی نێوان هەردوولا بە گرنگ ێزانین بە پێویستی ێزانین. لە پێکاتی ئەو وەفدەدا خەڵکی ناوچە جێناوەکانی تیابێ خەڵکی شارەزا ئەکادیمی بوارەکانی ئامار داتا گۆڕانکاری ئەمنی و پۆستە ئیدارەکان گۆڕانکاری دیموگرافی ئەمانە هەموو خەڵکی ناوچە جێناوکردەکان ئەوانە زیاتر ئەزانن لە ئەوانەی کە لە هەرێم و دەستنیشانەکرێن بە پێویست دەزانین لە و پێکاتەیە خەڵکی جێناوکردن ناوچە جێناوکردنی تیابە زۆر بە گرنگی دائەنین کەوانێ نەرمان هەبێت لەو وەفدە چونکە ئەم ناوچە دابڕاوەکان دوز و کەرکووک و خانەقین و ئەو ناوچانە کۆمەڵی گۆڕانکاری کراوە و تەعریب لەسەری کراوە ئیشی لەسەر کراوە بۆیە ئێمە ئەگەر مادە 140 تەطبیق نەکرێت و نەچەسبێت ئێمە هەر کێشەمان زۆر دەبێت و ئەم ناوچانە سەقامگیر نابێت و وەزعی کورد زۆر خراپتر ئەبێت بۆیە داواکارین لە هەرمی کوردستان لە حکومەتی هەرمی کوردستان نوێنەرمان هەبێت لەم وەفدە بۆ پاڵپشتی ئەم ناوچانە و زۆر بە گرنگی دەزانین. جەگری مەڵبەندی حەمری ناشکرێ دەکات پرسی ناوچە دابڕاوەکان پێویستە لە پێشینەی کاری وەفدی حکوومەتی هەرێم دابێت کە سەردانی بەغدا دەکات. داواش دەکات لە نێو وەفدەکەدا نوێنەری شارەکانی ناوچە دابڕاوەکان بوونی هەبێت. یاگەر خەرکێکی شارەزا لە جێناکوکان بووە لەگەڵ وەفدەکەی خۆیە ئەوان ئەزانن لە ماڵی لە ماڵەکەی خۆیان چی ڕووەگا و لە جێناکۆکەکان لە دۆست خورمات و لە منتەقەی داکوک لە کەرکووکە لە جەلەولایە لە خانەقینە لەم شوێنانەیە ئەوان باشتر ئەزانن ئەوەی کە خەرکی دەبەر و ناوچەکە بێ و منتەقەکە بێتوانێ زیاتر ڕوونتر و ئاشکراتر لەگەڵ وەفتەکە باس و خواستەکان بکە لەگەڵ حکوومەتی عێراقیە بۆی بگەنە نەتیجەیەک هەم لە ڕووی ئەمنی هەم لە ڕووی سیاسیەوە ناوچەکە بەرەو ئاڵۆزیە ڕە بۆیە داوەکانی لە حکوومەتی هەرێم لەو وەفدا جێناوکان بەشدار بێ ئەندامێکی وەفدەکە بە لە جێناوکان بێ بۆەوەی کێشەکان چارەسەر بێ بە چارەسەرکردن بیبات. بەدیدی چاودێران لە ناوچە دابڕاوەکاندا ئەو وەفدەی هەرێم کە بڕیارە سەردانی بەغدا بکات بۆ گفتوگۆکردن لەسەر مادەی 140 پێشمەرگە و بودجە و موچە بە زەروری دەزانن نوێنەری شارەکانی کەرکووک و خورمات و خانەقین و شنگالی تێدا هەبێت. کاروان حەبیب، کورد سادنیوز، خورماتوو.